و تایبەت ئەو کەسانەی کە ئۆتۆمبیلان هەیە و شۆفێرن زۆر گرنگە گوێبیستی یان بە جوانی و بە وردی بینەری ئەم تەوەرەمان بن کە پەیوەندی بە ژیان و سەلامەتی تۆی شۆفێرەوە هەیە کە ئەویش بریتە لەوەی کە ئێمە چۆن تایی باش لە تایی خراپ جیا بکەینەوە. کاتێک ئێمە دەچین لە خاوەن کارێک یان فرۆشگایەک دەمانەوێت تایەیە بکڕین بەپێی نرخ دەتوانین بڵێین تایی باش و خراپ جیا بکەینەوە نرخ بەسە بۆی کە ئێمە بیزانین یان نەخش بۆ ئێمە گرنگە یان جۆری ئەو تایە ئێمە هیچ هۆشیاریەکمان هەیە لەوەی کە ئەم تایە لە چی دروستکراوە ئێمە تایەکە وا بینین هەر پێمان وایە لە لاسیک دروستکراوە ئایا بەڕاستی تایە بەس تەنها لە لاسیک دروست دەکرێت یان کۆمەڵێک بابەتی تری کەتان و تەل و کۆمەڵێک بابەتی تری تیا بەکار دەهێنرێت بەپێی نەخشەکان چۆن بزانین ئەم تایانە تایی باشن بەپێی هێڵەکان چۆن بزانین چەند باشن زۆر جار ئێمە وەکو شۆفێر دەچین لاستیکێکی بچووک بە تایەکەوە هەیە پێمان وایە ئەمە بەشێکە لە مێژوو یان بابەتی مانەوەی تایەکە ئەمانە ڕاستن یان نا کۆمەڵێک پرسیاری تر هەیە لەسەر تایە هەمووی لەم تەوەرەدا وەڵامتانی بۆ وەرەگرین لە هەریەکە لە بەڕێزان کاک بەیار جەمیل عەبدوڵا کە بەڕێزان ئەندازیاری میکانیکە ئەمڕۆ لە ستۆدیۆ لە لامانە لە ڕووە زانستیەکەیەوە باسی دەکات، کاک بوران کەریم عەبدوڵاش کە بەڕێزان خاوەن کارن بە تایبەتی لە کاری بازرگانی تایەدا لە لامان میوانە زۆر زۆر بەخێر بن هەردوولاتان. سپاس. بەخێر بێن. جا من کۆمەڵە شتم وت لە پێشەکیەکەما با با کاک بورهان لە جەنابتەوە لە کاک بەیارەوە بڵێم دەست پێ بکەم. کاک بەیار بە شێوازێکی زانستی تایە لە چی پێک دێت یانی شێوازی دروستکردنەکەی چ پێکهاتەیەکە چێتە دروستکردنیەوە؟ سەرەتا سپاستان ئەکەم. تار بە چەند مەرحەلاتێکی جیاواز تێپەڕیوە کە گەشتۆتە ئەم جۆرە تای کە ئێستا بەکاردێ کە پێوترێت تایی ڕادیاڵ کە سیمدارە پێشووتر ئێمە تایی چوپمان هەبوو کە بەربڵاو بوو و ئێستا توانم بە بڵێم بە شێوەیەکی بەرچاو بوونیەتی نەماوە جگە لە ئەو ئۆتۆمبێلانەی کە بارهەڵگرن لە هەنێ نەوعێتیانە بەکاردێ زۆرینەی ئەو تانەی کە ئەمڕۆ هەن tubeless ن tubeless ن کە بەکاردێن لە ڕۆژگاری ئەمڕۆماندا تارەکان لە بابەتی ئۆتۆمبێلە شتانێکە من هەموو کات ئەوە بە ئازیزان مەڵێم قابلێتی ڕەزیلیکردن نین چونکە حیات و ژیان و مەسولیاتی زۆر زۆر گەورەی لەسرە بە نمونە لە ئۆتۆمبیلێکا تۆ ئەگەر تووشی ڕووداوێک بی پەڵەیەک یاخود بڵێین شوێنێکی ئۆتۆمبیلەکەت عیبدار بێ ئاساییە بەڵام تارەکان ژیانی خۆت و کەس و کارتی لەسرە بەرپرسیارەتی شۆفێرەکانی بەرامبەریشتی لەسرە بۆی هەمیشە ئێمە پێویستە کە بتوانین هەڵبژاردنێکی باش بکەین بۆ تاری ئۆتۆمبیلەکانمان بە پێی کوالیتیەکەی بە پێی بەرواری دروستکردنەکەی بە پێی ئەوەی کە پێویستە بۆ ئۆتۆمبیلەی ئێمە بەپێی ئەو ژینگەی ئێمە تیا ئەژین ئۆتۆمبیلەکانی تیا بەکارێن ئەمانە کۆمەڵی تایبەتمەندین کە هەر یەکەیان پێویستە چ لەلایەن شۆفێرەوە یاخود چ لەلایەن ئەو بەڕێزانەی کە لە سەرڤسەکانی خزمەتگوزاری ئۆتۆمبیلا کار دەکەن زانیاری بەرچاو بن بەو ئەزیزانەی کە تایەکانی هەڵەبژێرن. جا کاک بورهان کاک بەیار لە ڕووە زانستیەکەوە تا ڕادەیەک باسی کرد تایە بەڵام وەختێک کڕیارێک دێتە لای ئێوە تۆ چۆن یارمەتی ئەیەی بە پێی ئۆتۆمبێلەکەی با بڵێن تایەیەکی باش هەڵبژێرێت گونجاو بێ؟ زۆر سوپاس بۆ جەنابتان بۆم دەرفەتە. سەبارەت بە تایە ئەبێ هەموو ساهە شۆفێرێک هەوڵبات بە گوێرەی مواسەفاتی سەیارەکەی خۆی تایەکە بکڕێت. یانی چۆن؟ یانی جاری وا هەیە بۆ نموونە شەرت نییە نرخەکەی گران بێت ئینجا ئەو. واتا بۆ تایی باش و خراپ مەرج نییە بۆ نموونە ئەو سەیارانەی کەوا هینن ئەو سەیارانەی کە نەفەرات بارەکەن نابێت تایەک ببەستن کەوا لێی نووسرابێ LT. LT؟ بەڵێ ئەم LT یە چییە؟ ئەو LT یە بۆ سەیارەی بارە بێت. لە کوێ لەسەر تایەکە نووسراوە؟ لەسەر تایەکە لە قەراغی تایەکان نووسراوە. نووسراوە ئێ. بەڵێ ئەبێ ئەو تا تایانە ببەسن کە لێی نووسراوە passenger P کە ستاندارێکی جیهانییە کە ئەمە نەرمە بۆ نەفەرات ئەمە لەسەر هەموو تایەکەوە ئەنووسرێ LT لەسەر هەموو تایەک و ئێستا بۆ نموونە هەر شمارەکەی لەسەر ئەوەیە نیشانمان بێ عەزیەت کێشی لە بەڵێ. کوێ نووسراوە؟ ئێستا لەسەر ئەم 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 تایە C کاک بوران وەڵا نووسراوە. با شتێکی لێ بکەین بەڵێ. نازانم ڕووناکیمان باشە یان تۆزێک با بێنینە دواتر ئەگەر بەڵێ. لە کوێیە ئەم ئەم P کە باسێکی. ئێستا ئەم تایە C لێ نووسراوە. ئەمە C ئەمە چییە؟ ئەمە بۆ باری قورسە. تێگەی قوربان؟ باشە. ئێستا ئەم تایە بۆ نموونە تایە ئێستا ئەوە LT یە. تێگەیت ئەمە لە پاڵی ئەمە بۆ هینە اینجا کە بنووسرابێت هەشت قات هەشت قات ئەوە بۆ هینە. بۆ بارە و ئێڵتییە لە هەشت قات بەرەو ژوورتر بێ بۆ بارە و بۆ ئێڵتییە. زۆر باشە. ئەوانەشی کە لێی ئەنووسرێ P بۆ نەفەراتە باشە. چونکە تاسەی سەیارەکە ناخۆش ئەکات وای لێ ئەکات لەگەڵ سەیارەکە لەگەڵ جادەکە ئیحتیکاکاتی دروست نابێت و لەوانەیە لە دەستی وەرگرێ باش سەیارەکە. مادام هەر هەستاومەتە پێوە ئا ئەم پرسیارەش با بکەم ئا ئەم لاسیکەی کە هەیە گەر هاوکارانم بتوانن پیشانی بەن یانی بە بڕوام پێ بکە من شۆفێر هاوڕێی خۆم هەیە بەمە ئەزانێ تای تازەی یانە سەیری ئەم نەخش و شتانە ناکا ئەمە خۆی دەوری هەیە؟ خۆی بەمە بەمە دەوری هەیە بەڵام ئەها بەمە تەواو مەعلوم نابێت دەی. ئەوەی کە مەعلومە بێ خۆی ئەبێ هەموو کەسێک هەروەکو چۆن مەوادە خۆراکیەکان ئینتاجی لەسەرە بە هەمان شێوە ئەم تایەیە ئینتاج و بەرواری لەسەرە بە گوێرەی هەفتەکەی و هەفتەکەی تەوزیعەکەی مانگ دەرەچێ لەگەڵ ساڵەکەیا. واتە تایە ئەگەر لە مەخزەنیشا هەموو بمێنێتەوە کەسێ expire خۆی ئەبێ فەرموو. بەڵێ بەڵێ ئەگەر ئەگەر لە مەخزەنیشا بمێنێتەوە لە بمێنێتەوە. مەخزەنا بۆ ماوەی بە گوێرەی شەریکاتەکان ئەگۆڕێت باشە. هەندێ شەریکات هەیە وەکو نیسان و مارسیدس و ئەمانە ئەڵێن بۆ ماوەی شەش ساڵ ئینتاجی کۆن کۆنە بێت ئەگەر بە باشیش هەڵبگیرێت بەڵام ئیتر کاتی خۆی سەیارات وەرەگەڕا تەحقیقیان لەوە کرد کە سەیریان کرد پەیوەستە بە ستۆکبوونی تایەکان بەڵام ئەویش بە گوێرەی وڵاتێک بۆ وڵاتێک ئەگۆڕێت. ئێستا بۆ نمونە لای خۆمان بە چ ئێستا شێوەیەکە؟ لای خۆمان بۆ پێنج ساڵ باشە بۆ پێنج ساڵ لە وڵاتێکی وەکو سعودیە وەکو تەعلیماتی خۆیان هەیانە لە دوو ساڵا لەبەری وڵاتێکی گەرمە بۆ نموونە ئیمساڵ 22 ە ئیتر نابێت تایە 20 ئاخر ئەمە بە ببەستێت. مەخزەنی زۆر باش وانیە؟ بەڵێ قوربان. ئێمە مەخزەنی بە باشمان هەیە؟ ستانداردێکی جیهانی هەڵبگیرێ نابێ هەمانە بە خۆر لێی ستاندار بیا. هەڵەگیرێ لە کوردستان ئیستا تۆ خۆت وەکو خاوەنکارێ خۆت یانی ڕازیت لە هەڵگرتنی تایەکان؟ زۆر نا. زۆر نا. زۆر نەخێر. چون زۆر جاریش لەبەرئەوەی ئەبینم خاوەن دەرفەتمان دوکانەکان نییە لەبەردەم شوێنمان دوکانەکە نییە. دایئەنێن کاک بورهان واتە مەخزەنێکی هینیان نییە هەر لەناو دوکانەکە هەڵیگرن هەتاو لێ ئەوەی ئەیا ناو سەرما دوکانەکان لێیە. زیاتر سەریع فرۆشترە بەس فرۆشترە. ئەوەی مەغازینەکان زیاتر باش ئەمێنێتەوە. کەواتە بەڵێ. ئەمە ئەوەی کە بۆ نموونە ئایا بارهەڵگرە ئایا سەیارەی ئەوە قەمەرەیە ئەمانە ئەگۆڕێ ئەوانە زانیاری ئەگۆڕێت و تریان هەموو چی پێ ئەیەی؟ تەعلیماتێکی تیایە بۆ حەتتا نموونە هەر نەخشەکان چی سەبارەت بە زانیاریمان پێ ئەیا؟ نەخشەکان سێ چوار جۆر نەخشی تایەمان هەیە تایەمان هەیە کە نەرمە و عەدلە بۆ نموونە ئەمە outside و inside ی نییە بۆ زۆربەی سەیارەکان بەکارەهێنرێ نەفەرات. هێناومانە نەرمە؟ لەمانە؟ بەڵێ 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 لەو نەخشە عەدلانە ئەو تاکە تایەیە کە لەویایە. وەڵا کاک بەڵێ. گۆران گیان بە هەر دەستی بەینەوە عەفوم کە با چکە بۆ نموونە مەبەستمانە. بۆ نموونە ئەم تایە ئێ. ئەم ئەم تایە نەخشی عەدلە. باشە. ئەمە ئیتر پێویستی بە outside و inside ناکات و یانی چی حەرفی outside و P یە. inside ئەوە مەبەستت لێی چیە ئەو شتە؟ ئەگەر تایەیەک نەخشی عەدل نەبێت outside و inside ەکەی پەنچەرچیەکە بە ڕێکی نەیبەستێت ئەبێتە هۆی دروستبوونی دەنگە دەنگ بۆ ناو سەیارەکە بەڵام ئەمانەی کە عەدلن بۆ نموونە. تۆ وەرە ئێرەوە بەس تایەکە هێنین ئێرەوە لێرەش باسی ئەکەین کام تایەمان ویست بیهێنم عەفوم کە ئەمە وەڵا عەدل ئەو دووان ئەوە ئەمە بێنەوە لەگەڵ عەدلەکە بیهێنە باش بەڵێ. ئە لێرە با باسی کەین هەر شتێکمان هەیە فەرموو. ئینجا ئەم تایە ئێستا ئەمە دوو نەخشە ئێ. ئەم دوو نەخشە outside و inside ی هەیە. باشە. لەبەرئەوە لایەکی نەخشێکە و لایەکی نەخشێکە. ئاها واتە گەر هاوکارانم بتوانن لای بۆ تێگەی؟ کامێری کاکەمان ئەمە هەستەکەی نەخشەکەی جۆرێکە ئەمە ئەمەش نەخشەکەی نەخشێکی نەخشەکەی ترە جۆرێکە. باشە. ئەم نەخشەیان ئەم ئەمەیان؟ بۆ نموونە نەخشێ لەم نەخشانەیان بۆ جادەکردنە کە پێی ئەڵێن traction ئەها. بۆی لە پێچکردنەوەیا سەیارەکە فڕێی نەدات باشە. یانی قنی سەیارەکە فڕێ نەدات کاک باشە. و بورهان جەنابیشت نەخشێکیشیان تەشریف بێرە با ئێمەش لەگەڵیان هەستین کاک بۆ ئەوەی کە بەیار گیان تۆش هەستە ئەگەر وەڵا بە هەر ڕاستی کەین ئاوە تازە و شتەکەمان بۆ فەرموو. نەخشێکیشیان بۆ فڕێدانی ئەو ئاو و شتانەیە کەوا لە زستانا دێت لە قەراغی تایەکەوە فڕێیەدات. بەڵێ. ئەمە لێرە ئاوەکان ئەمانە فڕێ. پێویستە بە outside و inside هەیە. بە زۆری سەیارە سپۆرتەکان ئەمە ئەبەستن. ئەوانەی کە سپۆرتن و کەوانە سوکی ئەم تایەیان کەمە. کاک بەیار تۆ قسەیەکت هەیە لەسەر مەسەلەی نەخشەکان لە ڕووی میکانیکییەوە ئەم نەخشانە من چییە و چی نییە؟ لەسەر بابەتی نەخشەکان ئەمەیە ئەوە بڵێم وڵاتی ئێمە delta T یەکی بەرزمان هەیە لەو حاڵەتەدا ئێمە پێویستە تایەرێک بەکاربێنین کە for all season ینی بۆ هەموو وەرزەکان گونجاو بێت لە بەرامبەردا ئەم ئەم بەڕێزانەی کە تایەکان ئەفرۆشن پێویستە ژینگەی ئەو شۆفێرەی کە تایەکان لێکڕێت دیاری بکەن بۆ نمونە ئەگەر زانیاریەکانی کاک بورهان وەک ئەوە بووە کە با بڵێین بە تەواوەتی بگات بە بەڵێ کڕیارەکە؟ زانیاریەکانی لەگەڵ زانستا هەمووی یەکە گرێتەوە هەمووی تەواوە بەڵام عەرز دەکەم ئێمە بۆ نمونە وڵاتێکی وەکو سوید کە زیاتر کەش و هەوایان بەلای ساردیدا ئەڕوا و وڵاتەکانی عەرەبی زیاتر گەرمن. ئێمە وڵاتێکین وەک عەرزم کردی دەلتاتیەکی بەرزمان هەیە بۆیە ئێمە پێویستە تایە گۆڕانکاری پلەی گەرما ئێمە ئەگەر هەر بە ساڵی پێشوو مقارنەی کەین چوینە ناقس حەڤە ئێستاش ئەچینە 43 44 ینی ئەم دەلتاتیە گەورەیە ئێمە گەر بێن حسابات بۆ ئەمە بکەین پێویستە بەپێی وەرزەکان شۆفێر تایەکان بگۆڕێت لە مقابلی ئەمە ئێمە تایەمان هەیە کە بۆ هەرچوار وەرزەکە بێ ئەمە شیاوە بۆ ئۆتۆمبێلانەی کە لە ناو شارە کە کارێکی ئەوتۆیان نییە بە ناوچە شاخاوییەکان لە خۆمان دەڵێت ئەتوان تیجاریەکەی بەکاری و بەن بەڵێ. بازرگانیەکەی وانیە کاک مەبەست ئەوە نییە. وانیە ئەوە نییە مەبەست مەبەستەکەی ئەوە ئەی نییە نا. ئەی مەبەست چییە لێی؟ فەرموو. ئێم ئێسەکە مەبەستی ئەوەیە کە چوار فەسڵەیە ئێ. بۆ زستانە و بۆ هاوینەش نا ئەبێت. ئەوەی کە ئەڵێ چوار فەسڵەکە یانی زۆر کەس هەیە ئەمە بەسێ بە ساڵێک ئاخر ئەگۆڕێ عامەتەنی خەڵکی وانیە؟ لای خۆمان حەتتا وەکوو شەریکاتی سەیارات هەر هەمووی تایەکان کە دەریەکەن ئێم ئێس هین ئێم ئێسەکەیە بەسن. ئێم ئێسەکە. بەڵێ ئیتر دوای ئەوە بە گوێرەی کەشی مەنتیقەکە و جۆنێتی بەکارهێنانی کەسەکە خۆی تەغیرات لە تایەکە ئەکات. زۆر باشە. تەغیرات وەکو چی؟ تەغیرات بۆ نموونە کابرا ئەچێ بۆ لادێ ئەڵێ حەزەکەم تایەیەک بێت نەخشیەتی نەرم نەبێت نەخشی زبر بێت بۆ نموونە وەکو ئەو تایە. کامە؟ کامن؟ ئەوەی کە ئەتەوێ با باسی کەم. بەڵێ. ئەم گەورەیە؟ فەرموو جەنابیشت فەرموو. ئەمە؟ بەڵێ. باشە ئەمە. ئێستا ئەم تایە جەبەلییە. ئێ. ئەم تایە بۆ سەر قیر بە کەڵک نایەت. ئەمە دەنگیش دەرەکا لەبەرئەوە وانیە؟ دەنگ دەرەکات. دەنگ دەرەکات. وەکو وایە سەیارەکە هەرچی دەنگی ناو جادەکەی هێنێتە ناوە. تاسەی ڕەق ئەبێت. ئێستا ئەوەیان نیو جەبەلییە. ئەوە بۆ سەر قیر و بۆ سەر خۆڵیش ئەبێت. بۆ سەر قیر و بۆ سەر خۆڵ ئەبێت کەمترە. ئیتر ئێمە پرسیار لە شۆفێرەکە ئەکەین تۆ ئەم تایەت بۆ چییە؟ باشە یەک پرسیار ئەمانە بۆچی وەکو ئەو تایە ئەولا کە وتت نەخشەکانی دوو نەخشی سادەیە لەگەڵ نەخشێکی گۆڕاو ئەمانە هەستەکەی زۆر نەخشەکانیان تێکەڵترە و ئاخر ئەمە یانی حسابی بۆ نەکراوە ئاو فڕێیان و قوڕ با حسابی فڕێیان بۆ و کراوە لەم لا تەنیشتانەوە فڕێ لەو ئەدات ئا. لەو لا تەنیشتانەوە هەرچی ئاو و باش. قوڕاوی جادەکەیە فڕێ باش ئەداتە ئێستا دەرەوە. ئەمە هەمووی بۆ نموونە وەک ئەمە یەک نەخش بێت یا ئا ئەوە چەند نەخشی جیاواز تێکەڵ بێ ئەمە کامیان لە عەرز مەوزوع ناکەم ئەگۆڕێت؟ بەکارهێنانەکەی بەڵێ ئەگۆ لە سعرا؟ نەخەیر مەبەستم لە quality ئێستا لە هەر ئەوەی کە لە لە نا ناو شارە یا کوالیتی لە ناو. quality پێ بەس عادەتەن ئەو تایانەی کە بۆ شوێنە سەختەکان دروست ئەکرێن باشە quality یان بەرزترە. زۆر باش با بچینەوە کاک بەیار ئەرە تایە بۆچی ڕەشە هۆکارەکەی چیە ڕەشە بۆ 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 لە تایە بە نەخشەکەی بە ڕە ڕەنگێکی تر دروست نەکراوە ئەمەش با خۆی بێنە ماڵەکە خۆمان قسەی بکەین لەگەڵ ئێ. تایە ئەو مادە پلاستیکەی کە لێی دروست دەکرێت لە ئەساسا سپییە. لە ئەساسا یانی سپییە. سپییەکی وەکوو شیر وایە. یانی نەوت و شت ناچێتە پێکهاتەیەوە نەوت و ڕەش و. مادەیەکی بۆ ئیزافە ئەکرێ وەکوو additive کە پێی وترێ carbon black. ئەم carbon black ە بۆ توندکردنی bond و compound ەکانی پێکهاتەی ئەم تایە و ڕەنگیشی ڕەش ئەکات. و بێگومان ئەم ڕەنگە ڕەشەش ئیجابیاتی خۆی هەیە کە بۆ نمونە لە تیشکی UV و ئۆزۆن تایەکە ئەپارێزێ و مادەیەکی گەرمی گەێنەری باشە کە گەرمی بەشی ناوەی فلنجۆ و بەشی پێشی ئۆتۆمبیلەکە و بەشی بێڵتەکانی ناو مەشینە وەرەگرێ و ئەیداتەوە دەرەوە و لە هەمان کاتیشا ڕەنگی ڕەش ڕەنگێکە کە بۆ پاکردنەوە جوان دەرەکەوێت یانی تۆ ئەگەر شوختێکیشی تیابێ برینارێکیش تیابێ کە تۆ بە مادەیەک پاکەکەیتەوە جوان دەرەکەوێت ڕەنگەکەی ئەمە ئەتوان بڵێم لەم سێ خاڵە کە کۆی کەین ئەڵبەتە ئیجاباتی تریشی هەیە. کۆمەڵێک خەت ئەبینین بەسەر تایەکانەوە ئەوە دوو بۆ نمونە پەمەیی و شین بەسەروێتی ئەمەیان سپیە ئەمە چێتە لایەنی جوانکاری یان با بڵێن نیشاندەری تایبەتمەندیەکی خۆی تایبەتە؟ ئێمە بابەتەکەمان لە مەوزوعی نەخشەکانا قاڵ کردەوە بەڵام نەخشەکان ناتوانین کە ئەساسیاتی مەوزوعەکەی لەسەر بنیات بڵێین نەخشەکان بەشێکن لەوەی وەکو عەرزم کردی بۆ ژینگەی ئێمە لە ناو شارە بۆ passenger cars تایەکی چوار وەرزە گونجاو ئەتوانین بەکاری بێین بەڵام کەسانێک هەن لە وڵاتی ئێمە drift ی نەکەن بە سەیارە کەسانێک هەن لە ناوچە شاخاویەکانە بەکاریێن کەسانێک هەن ناوچەکەیان سارد و سەختە پێویستە بەپێی ژینگەکەیان تایەکە بگۆڕن و بە غەیری ئەمە ئێمە کۆمەڵی تایبەتمەندی ترمان هەیە لەسەر تایەکان بۆ نمونە بەرواری دروستکردنی تایەکە دوای ئەوە هەڵبژاردنی قیاسێکی تایە کە شیاوە بۆ ئۆتۆمبیلەکەی ئێمە کە لە کەتەلۆکی ئۆتۆمبیلەکانە یاخود لە ناو درگای ئۆتۆمبیلەکانە ئەم قیاساتانە هەمی بە ئێمە دراوە. باشە ئەمە تاریخی لەسەرە ئێستا بەرواری لەسەرە کاک بورهان ئەمە لە ئەبێ کوێیە لەسەری بورهان؟ بێ بەڵێ قوربان هەزگەر ئێمە ئەبێ ئیجازە بۆ بفەرموون دۆت من بگەڕێین. پیشانتان بەم. وەڵا. بەڵێ زیاتر. ئەمە ئیشی کاک بورهانە ئەو ئەمە باشە. ئینتاجەکەیەتی تا نۆزدەی 22 مەعنای ئەها وایە ئەم 19 هەفتە 1922 19 هەفتە 19 19 هەفتە ئەها 19 تەقسیمی چواری کە ئێ. تەقریبەن ئەمە ئەکاتە مانگی چوار بۆ پێنج پێنجی مانگ بیست و کەمتر دوو ئەها. ئا مانگی چوار بۆ پێنجن تایەی ئەمە تر ئینتاجی تایەکەیە تایەتی بەڵێ ئا. یەعنی خەڵک تایە فرۆشی بە کەسێک یەتۆڵێ تایەکەم ئستۆکە من هەر بۆ مەسایلی قانونی سەیری ئەوەی بۆ ئەکەم ئیتر من لەویا تەبریئە بم لەوەیا هەموو کەسێ خۆی ئەبێ سەقافەتی ئەوەی هەبێ کە ئەم تایە ئینتاجی لەسەرە. باش ئەم ژمارانە چین 185 بە dash ئێستا ئەم ژمارەیە 65 بۆ نمونە ئەم ژمارانە ئەمە هەمووی چییە؟ ستانداردێکی جیهانییە ئێ. ئەم 185 ئەم عەفو 185 ئەم 185 بری بە ملیمە ئێ. می تەختەکەیەتی مەعنا وایە 18 point نیو سانتیم پانی تایەکەیە. زۆر باش. ئەوە زۆر ئەو باشە 65 کاک بڕیار ە زانیاریەکانتان تەواوی کەریتێکە وایە؟ ئەو 65ە کاک بورهان قاڵ ڕێژەی بۆتەوە لە بابەتەکە. ڕێژەی وایە. ڕێژەی لە سا 65 ی 195 ەکەیە کە پێی ئەڵێن بەرزی تایەکە. ئەها. دوای ئەوە ئەو پانزەیە ئەوە ئینجە مەبەستی پێی بە ئینج حسێبەکرێت هەموو ئینجێکیش دوو سانتین و نیوە هینی تیرەی ویلەکەیە. ئەها. زۆر باش. ئەو R ەش مەعنای وایە radial ە. radial radial یەعنی تێکەڵەیەکە لە سیم و کەتان و نایلۆن حەتتا پێکهاتەی ئەم تایەمان هەیە جیاواز بێ کەتان جیاواز بێ تایە سیم هەبوو جیاواز کاتی بێ. خۆی ئێمەمان فرۆشت هەر لێی نووسرابوو نایلۆن قاتی سیمی تیا نەبوو بەڵام عادەتەن ئەو تایانەی کە لە کەتان دروستەکرێن تاسەیان ڕەقترە سیمەکە تێکەڵەی سیمەکە نەرمترە بەس ئەگەر سیمیشی زیاو بێت بۆ نمونە لە هەندێ لە تای مالیزیا سیمی زیاو بوو سیارەکە زوو خوارە بوو دا باشە بە دانیشینەوە هەندێک پرسیاری تریشمان هەیە ئەوەش هەر جێبەجێ کەینەوە دەستان خۆش بە ڕوونکردنەوەکان بۆ ئێمەی شۆفێر زۆر زۆر گرنگن کە بزانین چ جۆرە تایەک ئێمە بەکارەهێنین اینجا سێرڤسی تایە چییە ینی نازم بە کام تاریف بکەم بەڕاستی هەردووتان ماشەڵاوە نە تاوەکەی یەکەنەوە و با کە تۆ کاک باسی بەیار زۆر کاک بەیار بێدەنگ بوو. سێرڤسی تایە چ شتێک گرنگە لە شۆفێر بیزانێت چەنێ جارێ بزانێت تایەکەی تۆکمەیی ماوە نەماوە ستۆک بووە نەبووە ڕۆیشتووە خانەکانی شانەکانی ئەم هێڵانەم نەخشانی ڕۆیشتووە یان نەڕۆیشتووە بەچی بزانێ؟ ئێمە وەک عەرزم کردی کۆمەڵی تایبەتمەندی تایەمان هەیە کە پێویستە هەموو شۆفێرێک یانی من پێم باشە حتا لە پێدانی دەرسی شۆفێریشە ئەمانە وەکو زانیاری یان بدرێت بە شۆفێرەکان یاخود بکرێتە نقاتێک کە پێویستە شۆفێر ئاگاداریان بێ ینی بە خاریجی ئەم بابەتانەی کە ئێستا ئێمە باسمان کرد کۆمەڵی تایبەتمەندی تریش هەیە کە ئەوانیش گرنگن تاکو ئێستا ڕەنگە هەر پەراوێز خرابێت لە لای ئێمە بۆ نمونە ئێمە speed index مان هەیە load index مان هەیە tread wear و traction و temperature مان هەیە کە ئەمانەش هەمی تایبەتمەندی تایبەت بە تایەن و پێویستە ئێمە زانیاریمان لەسەری هەبێ. چی بوون ئەوانە کە باس کردیانی؟ ئەمانە بۆ نمونە speed index مەعلومەیەکە لەسەر تایەکە کە کۆمپانیای بەرهەمێنەرەکەی نووسێ ئیمکانیەتی ئەو تایەت پێڵێ کە بەرگەی خێرایی چەند کیلۆمەتر لە کاژمێرێکا ئەگرێ. load index توانای بەرگەگرتنی ئەو تایارەیە بۆ کێش. tread wear مان هەیە کە تەمەنی تایەکەمان بۆ دیاریەکە لە ڕووی ئەو فەترە زەمەنی کە بە کیلۆمەتر تۆ توانی بەکاری بێنی. temperature ئەو پلەی گەرمیەیە کە تایەرەکە توانای بەرگەگرتنی هەیە و traction یش توانای خزاندنی تایەکەیە لە جادە خز و بەفراوی یاخود بڵێن لە جادە گەرمەکانە ئەمانە هەمی تایبەتمەندین کە پێویستە گرنگی پێ بدرێت ئەمە ئەم زانیارانە کە پێویستە شۆفێر خۆی ئاگاداری بێت لە بەرامبەریشدا ئەو لایەنە بەڕێزانەی کە سەرڤسی ئۆتۆمبیلەکە من هەموو جار خۆم فترێکی زۆر لە بابەتی سەرڤسی ساراتە ئیشم کردووە ینی بە برادەرەکان هەموو ئەوەم وت من کاکە ئەمە کە تۆ چیتە کەبابخانەیە ئەڵێ شیشێ کەبابم بۆ بێنە پێویست ناکا بڵێی تەماتەیەک خوێ ترش نان ئەبێ هەمی لەگەڵا بێ کە ئەم بەڕێزە دێتە سەرڤسەکەوە ئەو کەسەی کە سەرڤسی بۆگا مەفروزە کۆمەڵێک زانیاری باتێ بڵێ کاکە ئەم تایی تۆ کەڵکی نەماوە ئەم تایی تۆ پێویستە بگۆڕدرێ ئەم تایی تۆ فڵان شوێنی پەنچەرە خەتەرە لەسەری بڕۆی ئەم تایی تۆ بەروارەکەی تر تەواو لە ستۆک بوون و expire بوون نزیک بۆتەوە پێویستە مشورێکی بخۆی باشە ئەمانە کاک پێویستە بەیار ئەم ئێمە زانیاران بدرێ. بەداخەوە زۆر جار لانێ زۆر سەیری ئەو expire و ئەمانەی نەکەن ئەو بەروار و شتەکە لەسەرێ نووسێ شۆفێرێک بە چیا بزانێت تایەکەی کاتی گۆڕینیەتی ئیتر کەڵکی نەماوە. ئێمە سەرەتا کاک بورهان باسی بەرواری بەرهەمێنانی تایەکەی کرد کە ئەو بەروارەی لەسەریەتی چوار ساڵ تێپەڕی بە تەقریبی بۆ وڵاتی ئێمە ئیتر پێویستە کە ئەو تایە بگۆڕێ ئەگەر. نەخشەکانیشی مەزبوط بێ ئەم لاستیکە چوار ساڵ بە چوار ساڵ بە ئیشکردن چوار ساڵ لە ناو تایە هەیە لە ناو ساڵ بڕوا پێنج ساڵ بڕوا هەیە کاک بەڵێ هەیە وامان هەیە بەڵێ بەڵێ بەڕێزی وایە ئۆتۆمبیلەکەی زۆر کەم بەکارهێنێ و لە بەرامبەریشدا کە لە کۆگاکانە هەڵەگیرێ بە هەمان شێوە پێویستە ئەو کۆگایە کۆمەڵێ تایبەتمەندی هەیە تیاێ بۆ نمونە تیشکی خۆر و UV لێ نەدا بۆ نمونە لە شوێنێکا بێ کە ئەم تایە oxidation نەکا ڕتوبە و شێ و تەڕی لێ نەدا چونکە ئەو ڕەبەڵە کارلێکی هەیە بەرامبەر بە oxidation ڕاست. ئەمە خاڵێک خاڵی دوای ئەوە مەسەن بابەتی پەنچەری بوون جاری وایە ئەم تایەرە لە شوێنێکا پەنچەرە بە یەکێ لە سیمەکانە قرتێ کە سیمەکە قرتە structure و شێوەی تایەکە تێکەچێ یانی ئەو مەسافەیە بێ بە نوقتەیەکی زۆعف لە تایەکە گوو بەدا ئاوسێ pressure ی زیاتری چێتە سەر و معرەزە بۆ باسی ئەوەت تەقین. کرد پێم خۆشە هەردووتان وەڵامی ئەوە بەنەوە زۆر جار ئەڵێن تایە پەنچەریش بێ هەر لە با بڵێین لەم دیوەی پەنچەر بێ باشترە ئا لە لێرەیە پەنچەر بێ باشترە وەکو بەڵێ لەم شوێنانە بەڵێ. بۆچی وا ئەڵێن ئەوە کامتان وەڵام ئەیەنەوە وەڵام بەنەوە کاک عەفو بورهان گیان. قوربان. فەرموو کاک بورهان. تایە عادەتەن کە لەسەر گۆشەی لەسەر ئەم نەخشەکان با گۆشەیە بڵێین. لەسەر گۆشەی نەخشەکانا پەنچەر بێت پەنچەری ناگرێت. ئیتر بۆیە تاو تایە بێ هۆکارەکەی بگۆڕێ. هۆکارەکەی ئەوەیە. ئەها ئەبێ بەڵام بگۆڕێ. لەسەر تەختەکەیەوە بە ئاسانی بە دوو عەمەلیە پەنچەری ئەکرێ یەکێکیان بە پڵیتە یەکێکیشیان بە پەنچەری سارد ئەگەر کونی پەنچەریەکەش گەورە بوو ئەوە بە کەندێز کە پێی ئەڵێن کەندێز ئەوە بە کەندێز چاکیەکەن. زۆر باشە کاک بەیار ئێمە زۆر جار ئەبینین کەسەکان ئێستا لەوانەیە بە پێی گرفانی خۆیان بچن تایە بکڕن ئەڵێ کۆمەڵێک لەم تایبەتمەندیانەی تیا باشە بۆ ئەم بڕە پارەی من پێمە ئەمە ئەتوانێ باش بێ بەڵام بەڕاستی تایەیەک کە original ە لەگەڵ تایەیەک کە لەوانەیە quality زۆر نزمتر بێت چی لە ئۆتۆمبێلەکە و لە شۆفێری ئەگۆڕێت کە خودی شۆفێرەکە هەستی پێیەکا؟ یانی ئەگەر لێرەوە بڕا بۆ هەولێر بە تایەیەکی original لەگەڵ تایەیەکی ئەمەی کە لە بازاڕ بازرگانیەکان هەیە جیاوازی ڕۆیشتنەکەی لە چیایە؟ ئێمە لە هەموو بوارێکا بابەتی quality مان هەیە بەڵام ئەساسیاتەکە ئەوەیە کە وەک وتمان تایەر شتێکە حەیاتی ئێمەی لەسەرە ئەی ناکرێ مجازەفە بە حەیاتی خۆمانەوە بکەین ئەو تایەرانەی کە ئێستا لە بازاڕان پێیان ئەڵێن چینی لە سینەوە داخڵی ئەم وڵاتەی ئێمە بوون بەداخۆ ئێمە کە باسی سینەکەین لەم وڵاتای تر وازانێ ئەم quality وانە بەڵام تایەر شتێک نییە من ئەوەی کە تەجروبەیم کردووە ئەو شەریکاتانەی کە جیهانین و ئەو وڵاتانەی کە ئینتاجی تایە ئەکەن ئەو سەڵاحەتیان نایە بۆ خۆیان کە بێن لەسەر تەڵەبی کڕیار یاخود تاجر بێن تایەک دروست کەن بۆ نمونە گەر تایەک صینیە دروست دەکرێ بێگومان بە ستانداردی جیهانی دروست دەکرێ و بە quality control ی وڵاتی خۆیانە بڕوا لە مقابلیشا کە دێتە وڵاتی ئێمە ئەگەر ئەم تایارە لە گومرگ فحوصاتی خۆی بۆ بکرێ یاخو با بڵێین شەهادەیە مەنەفێستە شتێکی هەبێ و ئەگەر وەکو بڕاندێکیش وەکو وەکالەتێکیش وەربگیرێت بێگومان باشترە و سیقەی چۆن ئەڵێی زیاترە لە نەتیجە ئەوەی کە من دوای کەوتوم و زانیومە تاکو ئێستا نەمدیوە کە بازرگانێک بتوانێت بچێت لەسەر تەڵەبیاتی خۆی تایەک دروستکە و داخڵی ئەم وڵاتەی کە بەڵام quality ەکان فەرقەکە لە چیا فەرقەکە لە تەمەنی تایەکە فەرقەکە بە تاکید لە نەوعێتی ڕەبەرەکە فەرقەکە فەرقەکە کە بتوانێت بەرگەی ئەو جادەیە بگرێ بەرگەی گەرمی بگرێ بەرگەی خزان بگرێ بەرگەی ئەمانە هەمووی دەورە بینێ. زۆر باشە من دوایین پرسیارم لە کاک بورهان ئەکەم کاک بورهان هەیە جووتێکی پێشەوەی یان دواوەی ئەگۆڕێ ئەوی تری ناگۆڕێت یانی زۆر جار تۆ بێ حسابی گیرفانیش بکەین بەڵام لە لە سەرەتای قسەکاندا وتان نابێ چۆن ئەڵێ ڕەزیلی و هەندێک بابەت هێچکەوە پەیوەندی بە سەلامەتی ژیانی ئەمەوە هەیە ئەمە هیچ کاریگەریەکی هەیە یان نا و نرخ یانی هەندێک جا تۆ چوار تایە ئەگۆڕی هەیە بە 300 هەزار و هەشە بە 2000 دۆلار ئەم نرخانە پەیوەندی بە original ەکەیەوە هەیە quality ەکەیەوە هەیە ئەوەی نەخشەکەیەوە هەیە جەنابت یان دوو چی؟ پرسیارە دەی یەکەم ئایا جووتێ بگۆڕێ یا چواری بە یەکۆ باش بگۆڕێ بەڵێ خۆی عادەتەن چوار تایە بە یەکۆ بگۆڕێ باشە باشترە. بەڵام ئەو شۆفێرە بەڕێزە ئەگەر خۆی ساڵانە بە گوێرەی 10,000 کیلۆمەتر لەسەری ڕۆی تایەکانی زەڕب پێ بکا پێشەوە بێنێ بۆ دواوە دواوە با بۆ پێشەوە ئەمە وا لێکا هەر چوار تایەکەی بە یەکۆ ئیستیهلاک بێت بەڵام ئەو ئەو سەیارانەی کە پێشەوەیان هەڵەسوڕێت بۆ نمونە لەوانەیە لە خیلالی 20 هەزار کیلۆمەترا جووتە تایەی پێشەوەیان تەواو بێت بەس لە خیلالی 40 هەزار کیلۆمەترا تایەی دواوەی تەواو بێت ئەگەر خۆی پاش و پێشی پێوە بکات ئەوە ئیتر پێویست بە گۆڕین ناکات. بەڵام هەر کاتێ تایەی گۆڕی عادەتەن بۆ جادە گرتن هەر چوار تایەکە لەیەک بێ باشە. بە تایبەتی بۆ ئەو سەیارانەی کە double axle ن. یا تایەیەکیان بەرزتر نەبێ لەویان چونکە ئەمانە زەرەر لە ABS و زەرەر لە stop و ئەمانەی ئەدات. باش. ئینجا سەبارەت بەوەی کە ئەفەرمووی quality تایە. نرخ. نرخی تایە بەڵێ پەیوە شەریکات نرخەکانیان فەرق ئەکات. وەکو عەرزم کردن سەرەتا شەرت نییە تۆ هەر تایەی گران بکڕیت و بۆ مواسەفاتی سەیارەکەت ببێت. ئەبێ سەیارەکەی خۆت مواسەفاتەکەی بزانیت وەکو جەنابی کاک بەیار فەرمووی لەسەر قەتعەیەک هەیە لە هینە لە لای دەرگای سەیارەکە شمارەی تایەکە بە ئەوەی کە پێویستە حتا چەند پاوان هەوا تێیەکەی تیا دیاری کراوە لەسەر قەتعەی هینەکە ئێمە هەموو چی ئێمە سەیارەیەک. تای پانزەیە چەنە وتم دوایین پرسیار و ئەیکەین بە تای حەڤە شتی وابێ ئەوە ئەوە دروستە لە پرسیارە ڕووی ئەوە وەڵام زانستەوە دروستە؟ ئەوە وەڵامی ئەوەش ئەفوو. لە ڕووی زانستەوە ئێمە ئەگەر تایەکان قەبارەکەی بگۆڕین بۆ نمونە تۆ ئەگەر هەر چواری بە یەک جار بگۆڕیت بیکەی بە قەبارەیەکی گەورەتر ئەگەر بەر بەتانەکان نەکەوێت ڕەنگە کێشەیەکت بۆ دروست نەکا بەڵام odometer ی ئۆتۆمبیلەکەت واتە کیلۆمەتری سیارەکەت ئەو کاتە ڕاستگۆ نییە لەگەڵتا چونکە چێوەی تایەکە فەرقەکە ئەو دەورە ئەو بە لەسەر دەورانی drive shaft عیار کراوە بەڵام ئەگەر یەکێک لە تایەکانت بچووکتر بێ بە مقابل بەوانی تر یاخود گەورەتر بێ ئەمە کێشە دروست دەکات. باش لە ڕووی quality و لە ڕووی نەخشەوە جیاوازیان هەبێت تایەکان پاش و پێش کێشەی نییە؟ ئێمە پاش و پێشی تایەمان هەیە کە بە شێوەی X ئەکرێت باشە وەک وتم نەخشەکان مەگەر لە کێشەی سەوتا تۆ ئیزعاج لە کێشەی هەزار ڕەنگە تۆ ئیزعاج لە کێشەی لە نەخشەکانە بەڵێ بۆ نمونە تۆ گەر نەخشەکان فەرقی هەبێ ڕەنگە تایەرێکت friction ینی هێزی لێخشانی لەگەڵ قیرەکە زیاتر بێ ئەم لایەت ئەم لایەت کەمتر بێ و کاتە تۆ لە حاڵەتی ئیستۆپ گرتنا سارەکەت بەلایەکە وەرێگرێ ئەین تۆ یەکێک لە هۆکارەکانی ئیستۆپ گرتن تایە ئەویش بە هێزی لێخشاندن دروستە بێ ئەو هێزی لێخشاندنە بەشێکی پەیوەندی بە نەخشی تایەکەوە هەیە کە تای هاوینە کە نەخشی وردتر و flat تر بوو ڕەبەڵەکەی نەرمتر بوو لەگەڵ شەقامە هێزێکی لێخشانی زیاتری هەیە بە پێچەوانەوە تای زستانە groove ی زیاترە هەنێک کات قەوسە بێتەوە ڕەقترە ئەو کاتە هێزی لێخشاندن کەمە بێتەوە کە تۆ ئەم جیاوازیە دروست کرد بەڵێ بە تاکید کێشە هەبێت. زۆر زۆر سپاس مەمنون بۆ ئامادەبوونتان سپاس بۆ زانیاریەکانتان. سپاس دەستتان بۆ خۆش ئێوەش بێت زۆر بەهیوای هەموو سپاس شۆفێرێک مەمنونم ئەم بەڕێزم. تەوەرە بە باشی گوێی گرتبێ و هیوادارم. لەمەو لایتر وەکو وتیان بەخوا قسەی من زۆر ئەبڕم. هەرچەنە زۆر شتی تر مابوو زۆر شتی باسی تریش ماوە کەین. بەڵام هەر بەردەوام یەکین تەوەرێکی تر دانێینەوە کاک پەیامی بەرهەم. ئەخیرم بگەیەنم. فەرموو. فەرموو. پەیامی ئەخیرم بۆ شۆفێرە بەڕێزەکان ئەوەیە کە wheel لە قەبارەی خۆی زیاتر نەگۆڕن. wheel. لەبەر خاتری ئەوەی هەڵس موحەڕیکی سەیارەکەیان هەم زەرەرەکا هەم پێشی سەیارەکەیان زەرەرەکا هەم بە بۆنەی بەنزین گرانی و ئێستە ئێستە بەنزین گران گران بەنزین زیاتر ئەخوات. بێگومان واتە تایە تایە ئەو تایە و wheel قیاسەی. پەیوەندیان بە خواردنی بەنزینیشەوە هەیە. بەڵێ. ڕاستە. کاتە ئەم تەوەری کێشە تر لای ئێمە دانێین زۆر ئیشەڵا. بەرچاو کەوتووە. بەڵێ. ئەم کێشەیە کاتە لای ئێمە زۆرە. زۆر بەڵێ زۆرە. بەڵێ زۆر. بەڵێ بەڵێ. زۆر زۆر یەعنی سپاستان. زۆرانە ڕۆژانە خەڵک زەرەرەکا من لەگەڵ خەڵکام پێیان ئەڵێم کە کاکە گۆڕینی تایە wheel ەکان مەگۆڕن ڕاستە. من خۆم 25 ساڵە خەریکی ئەمیشەم هەتا ئێستا wheel ی خۆم نەگۆڕیوە. دەستان خۆش بێت زۆر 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 بەخێر بەخێر بێن. بێن سپاس بۆ ئێوە. سپاس بۆ ڕێنمایەکانتان بۆ ڕوونکردنەوەکانتان.